ئای دنیا بۆ کەس نامێنێ بە خوداوەندی تەنیا و تاک هەمووی دەڕوا و جێی دێڵێ پاشا وەزیر و مەلاک لە ناو میلەتی کووردا نابینم ئاسۆی ڕووناک لەسەری هیچ و خۆڕایی دەڕباو دەڕژێخینی پاک چەند منداڵەتی و کەوتن مانەوە بێ بابووداک بابەز بێ هەتا ئێرە هەتاکەی هەڕاک هەڕاک بێزارم لەو ژیانەی هێندەیان کردمیلاک لە ماڵێ دادەنیشم ماندی و غەریب و غەمناک زەمانەی نامەردانە تووشت نائێ کەسی چاک هەتا نامەردێ دەمرێ سەدان بەردەست نەژێوێ خاگە ئای زۆر کەس هەن لێم دەپرسن لەبەر چێوە گۆڕاوم لە گەشت خەڵکی بە دوورم وەکو جارە نەماوم بەڵام هیچ کەس نازانێ چەندە زەرک سوتاوم داخی بەعزە خەڵکێشی دەرناچێ لە هەناوم من کاماز یاخیمە لە کوردستان ناسراوم یاخیمە لەو زەمانەی دژ بە خەڵکی ناپیاوم نەفرەت دەکەم لەو کەسەی بە بوختان بێنی ناوم حەز ناکەم دوور و نێزیک شێوەی بێتە بەرچاوم هەتا ئەو ڕۆژەی دەمرم هەر یاخیان نازناوم لەو ڕێبازەی لا نادەم هەتا ئەو کاتەی ماوم بچوشی ئەو کەسەیمە ئەگەر ڕێزی لێ ناوم هەکاری کەنداری با نەڵێ ناینی ناوم بۆ ئیسماعیل گەرێدیە لە خزمەتی وەستاوم جێگەری کەنداری چاوی بڕیتە چاوم سەروەتی هەمزە سێوێ لە خزمەتیان وەستەواوم ئای بێزارم زۆر بێزارم زۆر بێزارم لەو ژیانەی ئەس دەکەم سەرنێمەوە جێبێڵمە و جیهانەی بڕۆم بۆ دنیای دیکە نەمێنم لە وێرانەی لە مێژە نەفرەت دەکەم لەو زروف و دەورانەی شەو و ڕۆژە سەرمەستم دانیشتم لە مەیخانەی لە داخی برادەر و لە داخی ئەو زەمانەی برادەر من وامزانی کوڕی ڕۆژی تەنگانەی نەم دەزانی نەعمەردی دەشێنی ئەو پەیمانەی نەعلەت دەکەم لەو دۆستەی ئەمنیدا بە بێگانەی سوێندم بە پێغەمبەر و بەو خوایە میهرەبانەی تا مردن نەفرەت دەکەم لەو دۆستە بێ ویژدانەی تازە دۆستاتی ناکەم سەریدا لەو ئاسمانەی هەکاری کەنداری حەد نایدەم بە بێنەی بۆ ئیسماعیل گەرێدیە دڵخۆش بێ لەو ژیانەی جێگەری کەنداری دەتناسم چەند پیاوانەی سەروەتی هەمزە سێوێ دڵخۆش بێ لەو ژیانەی کاک زەید لێرەیە لێک دەدەم ئەو بەندانەی بۆ محەممەد کەنداری دەسوڕێم وەک پەروەوانەی ئای یاوڕێ و خۆشەویستانم بە جوانی جێڕاگرن چاوەکانتان ماز دەکەم ئێوە لە من چاترن قوربانی ئەوانە بم لە من بە وەفاترن بەعزێ کەس لە ئاستی من زۆر بێدینن کافرن لە بۆ دژایەتی من دایم و سەعات حازرن لەسەری هیچ و خۆڕایی دایم بە من نادرن بۆ وا دەکەن نازانم
دەستم لێڵ ناگرن زۆر عیبایە درۆ بوختان داناوە شێن نامرن دەزانم واز نایەن زار لە زار خێراترن بەرەو ڕوش سەر شۆڕ دەکەن یەک لە یەک ڕیسواترن بەڵام باباش بزانن بەرگەی یاخی ناگرن بەند و شعر و کەلیمەم هەر وەک پۆلوی ئاگرن بۆ نەعزم و ئارکانیا ئەو شۆ لێرە ئازرن بۆ کارزان و بڕوایە ئیشاڵڵە قەت نامرن بۆ زەیت و سەروەتیش وا چاکە جێڕاگرن ئای بۆ هیچ کەس وەفای نییە نەعلەت لە دنیای فانی شێوەکو من بەدبەختە چارە ڕەشە لە ژیانی خۆشیم لە دنیانەدی بێجگە لە ماڵ وێرانی ئەم شەو بەغەمباریەوە گریاوم تا بەیانی هەر بیرم دەکرێتەوە زۆر زۆر بەنی گەرانی هاوارم کرد خوددایە تۆ پاشای گشت زیانی لەو ژیانم نەجاتدا بە سوچی و بە ئاسانی ئاواتم ژیانێک بوو بژیم بە کامەرانی کەچی ئەویشم نەدی نەژیان بە شادومانی بە نەعلەت بی زەمانە زاڵم و بێویژدانی هەموو دنیا هی تۆبی باە درێژی و بەپانی ڕۆژێک دادێ جێی دێڵی دەبێ زۆر باش بزانی لەگەڵ دنیای بێوەفا مەیکە بەربەرەکانی دڵی کەس مەڕەنجێنە هەرچەندێشی دەتوانی مەنەعزە بە گەنجەتی و ماڵ و سەروەت و جوانی ماڵ و سەروەت هیچ نییە خۆت بۆی مەکە قوربانی پاش ئەوەی لە دەستت چوو سوودی نییە پەشیمانی پشت بە خودایی ببەستە لە توولی زیندەگانی گەورەی یار بۆ خوایە ڕووڕەشی بۆ شەیتانی هەکاری کەندعری مەردی و لە مەردەکانی بۆ ئیسماعیل گەردیە خۆم دەکەم بە قوربانی ئەو سوورچی ئەم بۆ شاد بێ بەستامە تێکارزانی بۆ بڕوا بلباسی مەردە هەڵدەگەرێ شانی ئیسماعیل کەنداری یادی دەکەم بە جوانی مامبایزی مۆنیکا جوانە دەست و سوکانی بۆ هاوارگەردیە خۆم دەکەم بە قوربانی جێگری کەنداری هاتووە بە میوەوانی